الحكومة ب 48 او بودجهی لەلایەن حکومەتەوە و ئاراستەی پەرلەمان کرابوو 48 ماده بوو. بەڵام لیژنەی دارایی چەند مادەیەکی بۆ زیادکرد کە سیاسەتی لە پشتەوە بوو. هەر بۆیە ناکۆکی لە نێوان ئەنجومەنی نوێنەرانی لێکەوتەوە. ئەم مادانە پێشتر لە خوێندنەوەی دووەمی بودجەدا پەرلەمانتارانی لێ ئاگادار نەکرابوونەوە. هەر بۆیە بۆ ئێمە چاوەڕوان نەکراو بوو. ئێستا ڕێژەی یاسایی پەرلەمانتاران ئامادەن و هیچ پەرلەمانتارێک نەگەڕاوەتەوە بۆ پارێزگاکان. بۆ تەواوکردنی دەنگدان لەسەر بودجە، بەڵام ناکۆشیەکان هۆکارن بۆ دواخستنی دانیشتنی پەرلەمان. الخلافات وبسبب النسبة والإعلام سلط على مادة واحدة إنه أكو اختلاف في وجهات النظر. راجعنا كان روشنا ينخست السري مادة كنا كوكي للسري هيا. بلام لهمان كادات لو هجم مادة بوجو تن مادة كيش كزيات كراون دنجيان للسر دراوة. بلام ناكوكي لبوشون كان ده هيا للسر دياري كرني رجع كلكاتك دابر كري كردن للسر جم أو ناو تانيا كشيعو سنو مسيحي وإزيديو كردي تيدا نشتجين.